کنفرانسەکە لەلایەن مۆزەخانەی هۆلۆکاست و لەژێر ناوی هەوڵێکی جیهانی هاوپەیمانان بۆ بەرگرتن بە جنۆساید ڕێکخرابوو. ئەمەش پاش ئەوە هاتە گۆڕێکە وەزارەتی کاروباری دەرەوەی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا ڕایگەیاند ڕێکخراوی تروریستی داعش لە وڵاتانی عێراق و سووریە کۆمەڵکوژی بەڕێوە بردووە و تاوانی دژی مرۆڤایەتی ئەنجامداوە. لە دەستپێکی جەڤینەکەدا ستیڤن فەنێرس لە لایەن مۆزەخانەکە قسەی کرد و سەبارەت بە مێژووی جنۆسایدا خافت و لەو نێوەشدا باسی لەو کارەساتانە کرد کە داعش لە سووریە و عێراق خورقاندوویەتی. پاشان ئانتۆنی بلینکن جێگری وەزیری کاروباری دەرەوەی ئەمریکا وتارێکی پێشکەش کرد و وێڕای ئاماژەکردن بە شەڕی پتر لە 60 وڵات دژ بە داعش کە لە ڕێگای جۆراوجۆرەوە لە شەڕەکەدا بەشدارن هاوکات تیشکی خستە سەر ئەو یارمەتی و هاوکاریانەی کە لەم بازنەدا ئەمریکا و وڵاتانی هاوپەیمان دژ بە داعش پێشکەش بەو ئاوارە و لێقەوماوانەی دەکەن کە بەهۆی شەڕ و تیرۆریزمەوە لەسەر ماڵ و قاڵی خۆیان ئاوارە و دەربەدەر بوون. دواتر سەناتۆر بن کاردن ئەندامی کومیتەی کاروباری دەرەوەی ئەنجومەنی پیران سارا سیواڵ جێگری وەزیری دەرەوە بۆ ئاسایشی خەڵکی مەدەنی دیموکراسی و مافی مرۆڤ ئەندرۆ گلیمۆر لە نەتەوە یەکگرتوەکان بۆ پاراستنی ئاشتی و مرۆڤ دۆستی ئالفۆنسۆ لینهارت جێگری سەرۆکی ئەمریکای ئاژانسی گەشەی نێونەتەوەی هەروەها دەیڤید رابینسۆن جێگری وەزیری دەرەوە بۆ تێکەڵچوون و سەقامگیری و مایکل جۆرسۆن لە ڕۆژنامەی واشنگتۆن پۆست و چەند کەسایەتی دیکەی ئەمریکای و نێونەتەوەی بە تێرو تەسەلەی باسیان لە تاوانەکانی داعش کرد و لەو نێوەدا چەند جار قامقیان بۆ ئەو تاوانانە ڕاداشت کە داعش دژ بە کورد و کوردستان بەتایبەت کوردانی یەزیدی ئەنجامی داون. لە هەمان کاتدا دیپلۆماتکارانی وەزارەتی دەرەوە کە ئامادەی کۆبوونەوە کە بوون بە کوردستان تیڤیان ووت کە هەرێمی کوردستان بە حەوانەوەی نزیک بە 2 میلیۆن پەنابەر و شەڕی پێشمەرگە دژ بە داعش پێگەیەکی گرنگی لە ئاستی نێوچە و جیهاندا بۆ خۆی مسۆگەر کردووە. شیاوی باسەکە لە کۆبوونەوەکەدا جیا لە کاربدەستانی وەزارەتی دەرەوە بەرپرسانی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان و یەکێتی ئەوروپاش بەشدار بوون بۆ ئەوەی بە تێک ڕاتێب کۆشن کە بەر بە تاوانکاری پتری داعش و تروریزم بگرن و لە هەمان کاتدا یارمەتی زۆرترین مادی و معنەوی پێشکەش بە قوربانیەکانی دەستی تروریزم کەن. ڕەحیم ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.